بنداوی سروچاویا لناحیه بیتواتا. استیاوی بنداوکا مترکو 35 سانتی متر دابزیوا. دابزینی استیاوی بنداوی سروچاوا. کیشه کم آوی با هزاران دونم زوی کشتوکالی سنورکا دروس کردوا. جوتیاران دلین به های کم آوی و زیانی زوریان پیگشتو و بشی که زوری بخو برهم کشتوکالیکانیان وشک بوا. به های وشک سالی و دی بینی چون او تا هنجیره کن او حرزی که تو دی بینی استا براوستا و با ایشی سالان کنجی و ماشو همو سوزایی بو بلان بداخل و لبر بی آوی وکو بخوشتان دی بینین او همو هنجیره وشک بوا باخه وشک بوا او جوگا بدرزایی چند کیلومتر او هیچ آویشی پیدانه هر دلی قد آوی پیدانه هاتو بداخل و ایمش براسی زرد من بوین او خلکا همو باخو باخاتو فلاحتو زرعاتی تا استاهیچ اوی بیری هی ایش با بنا راحتی یا کاربانی یا وکو پیویست ببیریش او خوشتا او نادره بداخو وکو دیبینی خلک که زرد من بو هلا سرطای هاوینی و او شک بوا براستی زرد که زور لزوتیاران داوا لخلکی را او منطقا یک زر زرد من بوا حتا باغو او هنجی روشتانا نمامو هموشتک بوشک بوا ایسا حکمت پیویستا بیل لبای بکاتا و کشه که ماوی سر چا خد لبرکی ایرا شوی نکی باشا یعنی آوه کی چاک من هیا آوه سر چاوه اگر بتوانن دابش کن دا توان او دشتان خواره هموی پی بگرنو یعنی استفاده کی زور زوری دیوید نزیکەی 20,000 دونم زەوی کشتوکاڵی بە ئاوی بەنداوی سەروچاوا ئاودێری دەکرێت بەڕێوەبەری ناحیەی بێتواتە بە وەکالەت دەڵێت بەر لەوەرزی چاندێن ڕێنمایی جوتیارانیان کردووە ئەو بەروبوومانە نەچێنن کە ئاویان زۆر دەوێت بۆ ئەوەی ڕووبەڕووی گرفتی کەم ئاوی نەبنەوە بەهۆی وشکە ساڵی و ئاسی ئاوی بەنداوەکە 1.35 سانتیم دابەزیوە ئێمە بۆ چارەسەری ئەو حاڵەتە ساڵانە پێش وەرزی هاتنی گەرما لیژنەیەک دروست دەکەین ئێستا ئاسی قایمقامەتی خەزایڕانیە لە هەرچێک ناحیەکانی حازیاوە بێتواتە چوارقوڕنا لیژنەیەک دروست دەکەین بە هاوکاری پۆلیسی دارستان و هۆبەی ئاودێری و کشتوکاڵ و میراویشیان بۆ دەگرین بۆ ئەوەی کە بتوانی ئاوەکە بە شێوازیشی عادلێن دابەش کەین ئەو بڕاوەی کە هەیە بگاتە برازووتیارەکان و هەوڵمان داوە شێوازی کشتوکاڵیش تەنزیم بکەین بۆ نمونە برنج دانەچێندرێت لەبەری ئاوێکی زۆری دەوێت یان ئەو جوتیارانەی کە گەنمەکانە هەڵدەگرن پەرێزەکانی دانەچێنەوە بۆ ئەوەی بتوانن جوتیارەکانی تریش وەرزێک سوودا کشتوکاڵەکە ببینن بەنداوی سەروچاوا لە ناحیەی بێتواتە لە ساڵی 2009 با بڕی 11 ملیارد دینار لەسەر ڕووبەری 249,000 متر دووجا لەلایەن وەزارەتی کشتوکاڵ و سەرچاوە ئاویەکانی عراق دروست کراوە 1.5 ملیارد متر سێجا ئاو دەگرێت و 20,000 دونم زەوی کشتوکاڵی ئاو دەدات خالید ئەحمەد KNN ناحیەی بێتواتە